بە وەزعی ڕۆژاوا لێرە لەم قاعەیە لەگەڵ هەموو حزب و شخصیاتی براکانمان لە ڕۆژاوای کوردستان دانیشت کۆبوونەوەمان کرد. ئەمە لە نهایەتی ساڵی 2011 بوو. پێم گوتن براینە ئەمە دەرفەتێکە بۆ ئێوە هاتوتە پێش، بەڵام ئێوە بە دوای عاتیفە نەکەون. ئەمە یەک. دووهەم تووشی تەقدیراتی غەڵەت نەبن. جارێ معلوم نییە چی لێ دێ، کەس نازانی خۆ نەبی. ئەوەلا منطقەی ئێوە جوغرافیان لەسەر یەک نییە، پچڕ پچڕن. ئەمە یەک. دووهەم ناوچەی ئێوە ناوچەیەک نییە بڵێ شاخاوی بێ، ئەگەر بوو بە شەڕ و ئەمانە بتوانن دیفاعێکی وە بکەن. سێ ممکنە ئەو خبرەشتان نەبیتن. جارێ وەزعی ئێوە ئەوە نییە. ئێوە پێش هەموو شتێک ئێوە هەیئەتێک شتێک دروست بکەن تەمسیلی هەمووتان کرد، ئێوە پێکەوە بن، ئەمە مەرجە. ئێمە حاضرین هەموو پشتگیریەکتان بکەین. لەو کۆبوونەوەیە دوو لایەن زدی وەستان، یەک مەهەپە و پەیەدە. گوتم بۆ شێوە عیب ناکەن لەگەڵ مەهەپە جووت دەبن، وەڵا دوای ئەوانیش هاتن. هاتن لە یازدەی تەمموزی بار دیسا کۆبوونەوەی زنجیرەیە کۆبوونەوە گەیشتنەوەی کە دەستەی باڵا ئەوەی پێیان دەڵێن هەیئەی عولیان دروست کرد و کە هەموو پێکەوە بن. تۆم باشە ئێوە پێکەوە بن، نەچن خۆتان محتاجی دەرگای هیچ حکومەتێک نەکەن، چتان دەوێ وەرن من لەتان دەمێ. ئاسان نەبوو ئێمە بتوانین سنووریان بۆ بکەینەوە. یعنی خۆ بە پێ قراری مەجلسی ئەمن ئەبی حسار لەسەر سووریا تا بە سەد دەرد و ئەمە تاکو توانیمان بەس قانونیە ئێمە تووشی چ مەسئولیت نەبین حدودیان بۆ بکەینەوە. توانیمە ئەگەر لێتان قەومە بێن وڵاتی خۆتانە، ئێوە ئاوارە نین، ئێوە خاوەن ماڵە، بەڵام ئەگەر لەبەر وەزعی ژیان بی ئێوە نەهێن، ئێمە ئەو کۆمەک و ئەمانە بۆتان دینینە ئەو بەش و لەسەر جێ خۆتان بن، وڵاتی خۆتان بەجێ نەهێڵ. بەڵام ئەگەر شەڕ کەوتە منتیقەی ئێوە ناچار بوون قەسف کران، ئەوە شتێکی ترە. من بە تەواو بووم شتێکی وان بۆ دروست بکەین اعترافێکی دەولیان بۆ وەربگرین و حاضریش بوون. ها من لە رووسیا لەگەڵ پوتین قسەم کرد، واللهی لەگەڵ ئۆباما قسەم کردووە، لەگەڵ هەموو ئەو لەگەڵ ئۆلاند قسەم کردووە لە پاریس، هەموو وعدیان دا کە ئێمە زۆر باشە پشتی کورد دەگرین وە، بەڵام لە زمنی سووریا بیتن ئەو نەوست. گوتم ئێمە خۆ ئەوان فەقیرانە نەو، گوتووە ئێمە لە سووریا جیابینەوە، بەڵام ئەم فەقیرانە حتی جنسیەیان نییە، هاوڵاتی نین، یان نازانن چین. یعنی وەختی ئێوە بە من ئەڵێن ئەمانە بێنە ناو معارزە، خۆ ئەبی معارزەش بێتە پێش، معارزە چی پێیە بوو؟ خەریک بوو وەزعێکی دەولی، یعنی دامێکی دەولی بۆ ئەوەنە دروست ببی. من ئەچم تەسویقیان دەکەم لە دەرەوە لەگەڵ پوتین، لەگەڵ ئۆباما، لەگەڵ ڕئیسی فرەنسا، لەگەڵ هەموو ئەو قادەی دنیا بۆ ئەوەی اعتبارێکیان بۆ دروست بێ، اعترافیان پێ بکەن، ئەڵێن وەڵا مامەرەمان لێ دەکەن. ترسی من ئەمەیە چون ئێمە قەناعەت بەو خەڵکە بکەین کورد هەمووی لەگەڵ ڕژێم نییە، بەشێک نییە لە ڕژێم. ئێستا کە ڕژێم هاتووتەوە بۆ ئەو منطقانە، یەکسەر وێنەکانی عەبدوڵڵا ئۆجەلان و ئاڵای کوردستان، ئەسڵەن ئەوان ئاڵای کوردستان مەمنوعە لای ئەوان، ئاڵای خۆشیان هەموویان پێدا بەزاندووە، ڕەسمی بەشار ئەسەدیان هەڵواسیوە و ئاڵای سووریایان هەڵکردووە لەو منطقانە. هەر لە ئێستا ئێستا ئینسان ئەبی لە هەموو مناسبەتێکدا ئاخری بڵێ هەزار سڵاو لە گیانی پاکی شەهیدانی کورد و کوردستان و هەر شاد و سەرکەوتوو بن.